ئەوەتەی کۆچ هەیە کۆچەکەم، ئەوەتەی گر هەیە ئەسووتێم، ئەوەتەی ئاو هەیە ئەخنچێم، ئەوەتەی تیف هەیە قوربانین، ئەوەتەی خاک هەیە بێخاکم، ئەوەتەی شاخ هەیە من تلۆرە بنەوە و ئەوەتەی دار هەیە لێی ئەدێم. من لە پێش موساوارم، پێش مەسیح من خاجم، پێش قوڕیش من زیندە بەچاڵ و پێش حسێن من سەری بڕاوم. ئەنفالە ئەنفالە ئەنفال. أنفال أنفال.